دەرکردنەوەی 20 تاخانە دەکەین لە شاری کەرکووک. ئەم پرۆژەیە دەستگای کێرخوازی بارزانی لەسەر جەم نووسینگە و مێنەرەتیەکانی خۆی لەسەر ئاستی هەرێمی کوردستان ئەنجامی دەدات. وەکو نووسینگەی کەرکووک وەکو ئەرکێکی ئەخلاقی و نەتەوەیی کە لە سەرشانی ئێمەیە باچی سەرشانی خۆمان دەزانین کە خزمەتی ئەم شارە و تایبەت خوێندنی کەرکووکیش بکەین، فەڵدەستین بە نۆژەنکردنەوەی 20 قوتابخانە لە شاری کەرکووک. دەستنیشانکردنی ئەم قوتابخانە لەسەر ڕاستپاردە و بە فەرمانی بەڕێوەبەری پەروەردەی خوێندنی کوردی بووە بە نووسراوی ڕەسمی ئاراستەی. ئێمە داوامان لە پەروەردەی کەرکووک کردووە کە ئەم قوتابخانانەمان بۆ دەستنیشانکردنەوەنیش بە خۆشحاڵیەوە قوتابخانەکانیان بۆمان دەستنیشانکردووە. ئێمە کاری نۆژەنکردنەوە دەکەین لە چوار بواردا. بواری یەکەمیان چاکردنەوەی کارەباییاتی قوتابخانەکەیە، بواری دووەمیان ئاو ئاوەڕۆیە، بواری سێمیان کاری ئاسنگری و قەدادیە، بواری چوارەمیان ئەوەی کە کاری تێدا دەکەین بۆیەکردنە. ئامانجی سەرەکیمان لە ئەنجامدانی ئەم پرۆژەیە گرنجیدانە بە سێکتەری پەروەردە و خزمەتکردنی پەروەردە و فێرکردن لەم شارە. ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووەمیشمان ئەوەیە دروستکردنی هەلیکارە بۆ خەڵک و هامنیشتمانیانی ئەم شارە، چونکە ئەم پرۆژەیە کاتێک دەیکەیت پێویستت بە سەرچاوە مرۆییەکانە، پێویستت بە دەستە، پێویستت بە هاندانە، پێویستت بۆ ئەو کەسانی کە کارەکان دەکا، ئەمەش هەلیکار بۆ ئەم شارە دروست دەکات. ماوەی ئەم پرۆژەیە وا پێویست دەکاتن پێش دەستپێکردنی پرۆسەی خوێندن لەم شارە ئەم پرۆژەیە بگاتە کۆتایی. من سوپاسی پەروەردە و یەکەی سەرپەرشتیاری پەروەردەیی دەکەم کە زۆر زۆر ناوکار و پاپشتی ئێمە بوونە. وتەکانی من هەرەوە دێ پێم خۆشە زیاتر تەفاسیل بەڵێ مامۆستا شێرزاد ئەدێ بەڕێزیان بفرێشت. سڵاوەتان لێبێ. هەروو خۆشحاڵی ئێمە پێشوازی لە سەرۆک کاردیدانی دەستگای کێرخوازی بارزانی دەکەین کە ئەم پرێسکۆنفرانسەمان ئەنجام داوە بۆی ڕایگەیەنی کە لای خۆشحاڵیمانە کە لە شاری کەرکووک هاوکارمان دەبن بۆ نۆژەنکردنەوەی 20 قوتابخانە و باخچەی ساواک. ئەم هەندیاوە لە کاتێکدا هات کە ئێمە زۆر پێویستمان دێبێت. لەبەرەوەی ئێمە لە شاری کەرکووک هیچ داهاتێکی نیە دەرمێتەکەمان. خاڵی 340 قوتابخانە و باخچەی نێودەوانی هەموو داهاتی فرۆشگاکان بۆ حکومەتی مەرکەزی دەبێتەوە. واتە یەک دینار لەبەردەستی ئێمەیان نیە کە بتوانن ئەم قوتابخانانی پێ نۆژەنکردوە. سوپاسی وەزارەتی پەروەردەی هەرێمی کوردستان کە لە هەموو پشتێکە کودی زەریانی وەزیر کە لە هەموو پشتێکە هەرێمی پێڕۆژەکان لەرێمە بەشی کەرکووکی دانیکردووە. بەڵام نۆژەنکردنەوەی قوتابخانەکان پێویستی بە بودجێ، پێویستی بەوەیە کە دعم قوتابخانەیەک ناتوانێت لە 500,000 ملیۆنی دینارەوە پێدانیستیانە دابینکاو چاچێکاتەوە. قوتابخانەمانێ تۆڕیانی تێبچووە، کارەبای تێبچووە، قوتابخانەکە زۆر چەفاو بووە. پێویستی بە بۆیاغکردنەوەیەکە تاوەکو قوتابی نفسێتی مطلەق دەکاتی کاتی لە قوتابخانەوە بەتایبەتی وا بەرەو سەرەتای ساڵی نوێژەرەجنەوەی. ئەو هەواڵەیە پێ ڕاگەیاندی لەسەر ئاستی وەزارەت کە دەستگای کێرخوازی بارزانی هەڕەسەی بە کۆمەڵی قوتابخانە نۆژەنکردنە لە هەرێمی کوردستان بۆ پشتی کەرکووکشی دانەوە. بە خۆشحاڵم کە برایان لێرە لە کەرکووک پشتی ئێمەیان زیاد کرد دەیاندیان لە 20 قوتابخانە. وەمەش ئینشاءەڵە هاوکاریان دەبین وە بە نووسراوی ڕەسمی تەواومانیان کردووە و هەموو قوتابخانە و بەخشەکان و بەڕێوەبەرەکانمان ئاگادارکردووە کە هاوکاریان بن. و ئینشاءەڵە چاوەڕوانی کاری جوانیان لێ دەکەین و نەواشیان لێ دەکەین کە ئەم زۆرە پرۆژەیانە بۆ خوێندنی کوردی بەردەوام بێ، چونکە خوێندنی کوردی لەلاو شاری کەرکووک و سومبولێ ماوەتەوە و زیاتر لە 110,000 کتابی خوێندکار لەم قوتابخانانە دەخوێنم. دەستخۆشیان لێ دەکەم و لە کاتی هەموو هەنگاوەکانی پشکردنەکان ئینشاءەڵە ئێمە سەردان دەکەین و بۆ تەمای خۆشحاڵی کۆمەڵێ بەرەوبەر و تاکیدش دەکەینەوە کە ئەو 20 قوتابخانەی خۆیان بەچاوی خۆیان دەیبینن کە چەند سەردانی دەکەن و پیاوەن چیتان دەنێرە بۆیان دەن دەکەوێت کە لە چ مەعانات دەکەن. دەستان خۆش بێت، هەر باڵادەست بن و ئینشاءەڵە چاوە داواکەین لە ڕێکخراوەکانی توی کۆمەڵی مەدەنی ڕێکخراوەکانی وێنش هاوشێوێت ڕێکخراوی دەستگای بارزانی بگەرنە فریا قوتابخانە کوردەکان و دعمان بکەن و هاوکارانن بۆی قوتابخانەکانیان لەو ڕێکخراوانی ئەوانی کە پێویستیان بە نۆژەکردنەوەی هەیە قوتابخانە هاوکاریان بن. زۆر سوپاس.